لە هەرکوێک هەن و بینەری زوومنم کاتان باش ئەمڕۆ لە ڕۆژهەڵاتی کوردستان لەسەر خواست و داواکاری شش لایەنی کوردستانی شش لایەنی ڕۆژهەڵاتی کوردستان کە سێ چوار ڕۆژ لەمە پێش داوایان لە کوردانی ڕۆژهەڵاتی کوردستان کرد مانگرتنی سەرتاسەری ڕابگەێنن دژی لە سێدارەدانی سیاسی بە تایبەت پرسی لە سێدارەدانی هەریەک لە پەخشان عزیزی وریشە مرادی هەڵوێست وەرگرن، ئەمڕۆ هەڵوێستەکەمان بینی، کاردانەوەیەکی باش، بەدەنگاتنەوەیەکی با بڵێین بەدەنگەوە هاتنێکی باش لەلایەن کوردانی ڕۆژهەڵاتی کوردستانەوە بۆ ئەم پرسە، بۆ ئەم مانگرتنە با بڵێین سەرتاسەرییە مەدەنییە سیاسییە بینرا. ئەوەی کە لەم بارودۆخەیە ڕاستییەکەی، ئەوەی کە ناوچەکە و ئێرانیشی پیا تێپەڕێ، شەش حزبی کوردستانی بەیەکەوە توانن بانگەوازێکی دیاریکراو بۆ خەڵکی کوردستان ئێ بنێرن داواکاریان لێ بکەن و کاردانەوەکەش بەم شێوەیە بێ لەلایەن خەڵکی کوردستانەوە شتێکی زۆر باشە هەموومانە هاوکاتن لەگەڵ پێشهاتەکانی ناوچەکە فشارەکانی ئێران بە دڵنیاییەوە لە ماوەی ڕابردووە بۆ سەر خەڵکی بۆ سەر با بڵێن زیندانیانی سیاسی و بۆ سەر خەڵکیش کە کاردانەوەیەکی مەدەنیان لەبارەی پرسە سیاسیەکانەوە بە تایبەت مامەڵە لەگەڵ با بڵین چالاکانی سیاسی و مەدەنی لەلایەن دەوڵەتەوە دەنوێنن ئەمانە هەمووی با بڵێن شتی باشن ئێران فشاری دیاریکراوی لەو بارەوە هەیە ئەم ڕۆژ بە هەمان شێوە فشاری لەبارەی مانگرتنەوەکە هەبوو و داوای لە خەڵکە کرد کە با بڵێن مانگرتن بشکێنن دوکانەکانیان بکەنەوە شوێنەکانیان بکەنەوانێ بەڵام بە دڵنیاییەوە سەرباریەم فشارانە هەر بە دەنگەوە هاتنی خەڵک بە شێوەی پێویست بە دڵنیاییەوە هەبوو. هەموو ئەمانە و کوتم لە چوارچەوەی گۆڕانکاریەکانی ناوچەکەیە و سەرۆکایەتی ئەمریکاش ئیتر دەچێتەوە دەست دۆناڵد ترەمپ. ئەمە لەبارەی ئێرانەوە بە دڵنیاییەوە کاریگەری خۆی ئەبێ مامەڵی ئەمریکا لەبارەی هەمووانی ئەگوزەرێ و تایبەت بە ئێران بە دڵنیاییەوە لە سەردەمی ترەمپە چاوەڕێی پرسی دیاریکراو و هەنگاوی دیاریکراوە کرێ من پرسی مانگرتنەکە لەگەڵ با بڵێین و بەستنەوەی بە پێشهاتەکانی ناوچەکەش و هاتنەوەی ترەمپ لەگەڵ دوو میوانە گفتوگۆکەم ئیبراهیم علیزادە سکرتێری ڕێکخراوی کوردستانی حزبی کۆمنیستی ئێران کۆمەڵە بەڕێزیان بە سکایپ بە ڕێگەی سکایپ پێم وابێ لە فەڕەنساوە لەگەڵمایە ژیلا مستەجێر گوتەبێژی ڕێکخراوی هەنگاو بۆ مافی مرۆڤ بەڕێزیشیان هەر لە ڕێگەی سکایپەوە لە لەگەڵما بن. هەڤاڵی برایم عەلیزادە، خاتوو ژیلا مستەجێر، هەردووکتان سڵاوتان لێبێ، هیوادارم زۆر زۆر باش بن. بەخێر بێن بۆ زووم. خاتوو ژیلا من ئیزن لە تۆ وەرەگرم بە هەڤاڵی برایم ڕاستیەکەی دەست پێیەکەم. هەڤاڵی برایم دووبارە سڵاوت لێبێ زۆر پێم خۆشە جارێکی تر گفتوگۆ لەگەڵ ئێوەیەکەمەوە. لە بەدەنگەوە هاتنەکە ڕازین ئەوەی ئەمڕۆ لە ڕۆژەڵاتی کوردستان بینیمان؟ سڵاو بۆ ئێوە و سپاس بۆ بەرنمەکەتان و سڵاو لە بینەرانتان بەڵێ بە بڕوای من ڕووداوێکی مێژوویی بوو و دەتوانم بڵێم 80% بۆ 90 کوردستان لە مانگرتندا بوو یعنی بە میلیۆنها کەس ئەوە لە واقعدا وەکو ڕێفراندۆمێک وایە ئیتر کەس ناتوانێت ئینکاری بکە کەس ناتوانێت بڵێ وان نییە کەس ناتوانێت بڵێ کەم بوون زۆر بوون هەموو ئەوانە ینی دوکان و بازار مەدرسە و کارگا و هەر شوێنیش کە شوێنی کەسب و کار بوو هەمووی یەکجێ لە زۆربەی شارە گەورەکانی کوردستان لە شارە گەورەکانی کوردستان لە هەموو شارە چکۆڵەکانیش هەمووی داخرا تعتیل بوو و ئەوە بەدەنگاوهاتنێکی مێژوویی بوو بە بڕای من و پێم وایە کە بۆ ئەو دەورەیە و بۆ ئەو قۆناغێکی ئەمە تێداین زۆر زۆر زەروری بوو بۆ ئەوەی کە بڕوا بەخۆیەکی زیاتر بدا بە جەماوەر بۆ ئەو کارانەی کە لە ڕۆژانی لە ڕۆژان و مانگانی داهاتوودا بارودۆخێکی زۆر قەیراناوی کە ئێران تێدایە لە ڕێدایە. کاک سەیبرایم لەبارەی کارەکانی ڕۆژانی داهاتوو من دواتر پرسیارت لەکەم کە ئێران چاوەڕێی قەیرانەکە وەکو خۆت وتت بەڵام وەکو جوگرافیا پێم بڵێ ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستان بەگشتی کۆی جوگرافیای ڕۆژهەڵاتی کوردستان مانگرتنەکەی بەخۆ بینی سەرباری بە دڵنیاییەوە فشارەکان کە لەلایەن دەسەڵاتی ئێرانیەوە هەبوون؟ بەڵێ شارە گەورەکان و شارە ئەسلەکانی کوردستان بۆ نمونە سێ شاری سەرەکی کوردستان کە زۆرترین جەمعەتی هەیە شاری سنە شاری سەقز و شاری مەهاباد ئەوانە کۆڵەکەن ینی بۆ هەموو نەوە مانگرتنێک وەختێک لە مانگرتنەکە لە شاری سنە هەر لە سەر لە بەیانی زووەوە دەستی پێکرد ئیتر وردە وردە باقی شارەکانیش شارە چکۆڵەکان و شارۆچکەکان و حتا بەزێک لە دێهاتیش دێهاتێک گەورەکانیش چاولێک چاو لەوێ دەکەن ینی جۆرێک لە دەوری ئەو شارە گەورانە و بەتایبەت شاری سنا دەوری پێشەنگایەتیان هەیە لە بەڕێوەبردننی وەها حرەکەتێک هەروەها لە ئێمە بیستومانەکە لە شاری کرماشان و تا تاڕادەیەک لە ورمێش ئەندازەیەک جوابدانەوەی بۆ دیارە بەو ڕادەیە کە لە شاری سنە و لە سەقز و لە مهاباد بۆ وانە بووە بەڵام سرجەم دەتوانم بڵێم کە یەکێک لە باشترین حرەکەتە سیاسیەکانی ئەم یەک دو ساڵی ئەخیر بوو لە کوردستان بەڕێوە چوو و لەو باوەڕدام کە کاردانەوەی سیاسی و کاردانەوەی کۆمەڵایەتی زۆری لێ دەکەوێتەوە بەڵام لە هەموو شتێک مهمتر ئەوەیە کە ئەم بانگەوازە بە کۆدەنگی کرا یعنی تقریبا دەتوانم بڵێم کەم وا هەیە کە هەموو حزبە سیاسەکانی چالاک لە کوردستان حتا حزبە سیاسەکانی چەپی ئێرانی هەموو ئەوانە لە حرەکەتێکی ئاوا هەواهەنگدا و بە تایبەت لە کوردستان بە بەیانێکی هاوبەشیش ئەو مانگرتنە ڕابگەێنن ئەوە خۆی دڵخۆشکەرە چونکە زۆر زۆر پێویستە بۆ ڕۆژانی داهاتوو بۆ مانگانی داهاتوو بەڕاستی ئەوە سەی برایم ڕاستیەکەی جا ئیزنم بە من هەموو جارێ بە سەی برایم بانگت بکەم چونکە ئەنی هەروە ڕاهاتوین ئێمە. لەبارەی کاریگەری ئەم ئەم جوڵە مەدەنیانەوە من من حەزەکەم پرسیار بکەم هەندێک جار یعنی جۆرێک لە گومانی لەسەر دروست دەکرێ گوایە جوڵێکی مەدەنی دیاریکراوە جوڵەکە ئەبینی بەڵام دەرەنجامەکەی نابینی کاردانەوەکەی نابینی من بۆم ببەستەرەوە بەوەی کە شەش حزبی کوردستانی لە ڕۆژهەڵاتی کوردستان ئەمجارە بانگەوازەکەیان کرد بەیەکەوە بەیاننامەکەیان دەرکرد ئەمە کارێکی زۆر زۆر باشە پەیامێکی زۆر زۆر گرنگە ئەمە یەک دوو و کاریگەری خودی پەیامێکی سیاسی و هەنگاوێکی مەدەنی لەم شێوەیە بۆ ڕۆژهەڵاتی کوردستان و ئێران تا چەند گرنگە؟ ئەوەی کە مەعلومە کۆماری ئیسلامی بەو ئاسانیانە بەرامبەر بەم جۆرە حرەکاتە جەماوەریە کاردانەوەی ئەرێنی نابێ ینی معمولەن وا بووە لە درێژای ئەو ساڵانە چی خەباتی مەدەنی چی خەباتی جەماوەری کراوە لەگەڵ سەرکوتکردن ڕوبەڕوو بووە تەنانەت حتا ئەو داخوازیانەی کە خەڵکی کرێکار و زەحمەتکێش خانەنشین پەرستار هەموو ئەوانە ڕۆژانە دەیهێننە گۆڕێ لەلایەن ڕژیمەوە وەڵامێک وەرناگرێتەوە بەڵام ئەوە مانای ئەوە نییە کە بێنەتیجەیە چونکە هەر حرەکەتێک بە شوێن خۆیدا جۆرێک لە ڕێکخستن دروست دەکات جۆرێک لە ڕێبەرانی محەلی لە محەلی کار و ژیاندا بار دێنێ پەروەردەیان دەکات دایان ناسێنە بە یەکتر و زەمینە خۆش دەکات بۆ حرەکەتێکی بەهێزتری دواڕۆژ ئەنی ئەوە دەستکەوتێتی بەڕاستی وە بڕای من تا ئەوەی کە بڵین کاردانەوەیکی مەلموسی لەلایەن کۆماری ئیسلامی بێ ئەلبەتە لەو مۆردەدا من پێم وایە جمهوری ئیسلامی هەڵەیەکی زۆر گەورە دەکا ئەگەر بەرامبەر بەم حرەکەتەی کە ئێستا ئەو کە ئەوڕۆ لە کوردستان کرا و ئەو مانگرتنەی کرا خەمسارد بێ بێتەفاوت بێ و دەست بەرێ بۆ گیانی ئەو تێکۆشەرانەی کە سزای ئەدامی بەسەردا سەپاندوون بەڵام لە هەر سوورەتدا لە ساڵی 96ەوە بۆ لاوە تا 98 تا شۆڕشی ژنژیان ئازادی تا ئێستا کێمە دەیبینین هەنگاو بە هەنگاو بزوتنەوە کۆمەڵایەتیەکان لە کوردستان بەرەو پێش چوون خەڵک وشیارتر بۆتەوە ترسی لە ڕێچکاوە سیاستی ترساندن و تۆقاندن تر کاریگەری نەماوە ئەوانە هەمووی دەستکەوتن و ئەوانە بنەمان بۆ کاری دواڕۆژ. بە دڵنیایی. دەست خۆش سەی برایم. خاتوو ژیلا، دێمە لای تۆ دووبارە بەخێر بێی بۆ زووم. ئێوە وەکو ناوەندێکی با بڵێین مافی مرۆڤ بەردەوام چاودێری پرسە دیاریکراوەکانی مافی مرۆڤ و تەنان پرسە سیاسیەکانی ئێران و ڕۆژهەڵاتی کوردستانی ژەکەن. بە دەنگەوە هاتنەکەتان چۆن بینی فیدباکەکە با بڵێین بە دڵنیاییەوە هاتۆتەوە بۆ ڕێکخراوی هەنگاو. ئەمڕۆ لە ڕۆژهەڵاتی کوردستان لە بارەی جوڵەیەکی مەدەنی سیاسی چی گوزەرا سەر باری فشارەکان؟ ڕێز و سڵاو بۆ ئێوە و هەروەها بینەرارتان و ڕێز و سڵاوی تایبەتم هەیە بۆ کاک برایمی ئازیز بەخێراتنیان دەکەم بۆ بەرنمەکە لە ڕاستیدا لەگەڵ ئەوەی کە لە دوای ئەوەی کە ئەم شش حیزبە لە داواکاریەکی دەتوانین بڵێین بێوێنەدا کە ئەمە پێشتر هەمان بووە پێنج حزب چوار حزب ناوەندی هاوکاری حزبەکانی ڕۆژهڵاتی کوردستان بە کۆدەنگی داوایان لە خەڵک کردووە کە هەڵوێستێکی مەدەنی یا سیاسی بگرن یەک لەوان بۆ نمونە هەڵوێستی مانگرتن مانگرتنی سەرتاسەری بە ئەنجام بگەێنن بەڵام لە لە مێژوویەکە من وەکو بڵێن شاهیدی زیندوی ئەوەم یەکەم جارە شش حزب پێکەوە بەیاننامە بدەن داوا لە خەڵکی کوردستان بکەن بۆ پاراستنی گیانی کەسێک مانگرتن بکەن ئێمە تا ساڵی ڕابردوویش داوای مانگرتنەکان لەلایەن حزبەکانەوە جۆرێک بوو کە دوای کارەساتەکە دەبوو ئێمە بە کۆماری ئیسلامی ینی بیڵێن پێی کە ئێمە دژایەتی ئەو هەڵوێستەی تۆمان کرد بۆ نمونە چوار پێشمەرگەی کۆمەڵە پارەکە لە سێدارە دران و دوای لە سێدارەدانەکەی تەواوی کوردستان بە داواکاری ڕێکخراوە مافی مرۆڤیەکان و ڕێکخراوە سیاسیەکان مانیان گرت و ئەویش خۆی کارێکی زۆر زۆر بێوێنە بوو بەڵام ئەمساڵ ئەمە بۆ یەکەم جارە لە مێژووی خەباتی سیاسی ڕۆژهڵاتی کوردستانە پێش لە ڕووداوەکە پێش لە کارەساتەکە خەڵک بە شێوەیەکی مەدەنی ئەیان هەوێ پێش بەو کارەساتە بگرن و لە بەرامبەر کۆماری ئیسلامیا بێسن کە ئەویش بە داواکاری شش حزبی ڕۆژهڵاتی کوردستان ئەنجام درا لە ڕاستیە لە دوای ئەو داواکاریە بێگومان ناوەندە ئەمنیەکانی کۆماری ئیسلامی بێدەنگ نەبوون و زۆر زۆر بە پەلا و خێرایی هەوڵی ترس بڵاوکردنەوەی ترس و بە قەوڵ وحشەتیان کرد لە ناو خەڵکە بە بەردەوامی کورتەنامەیان دەنارد لە کاناڵەکانی تەلەگرام لە ئینستاگرام لە سوسیال میدیاکانی دیکە کە خەڵکی ڕۆژهەڵات بەکاری دێنن بەردەوام هەڕەشەیان دەکرد لەو کۆمەڵە خەڵکە کە بەردەنگی حزبەکانی ڕۆژهەڵات بوون بە تایبەت ئەو کەسانەی کە دوکان و لە دوکانیان هەیە و لە بازاڕەکانە چالاکن و بەردەنگی ئەو حزبانە بوون کە دەبێت دوکان و بازاڕەکانیان داخەن زۆر کورتە نامە لە ماوەی شەوانی ڕابردوو بۆ ئێمە هاتووە بڵاویشمان کردووەتەوە کە وتوویانە بە ڕاستەوخۆ ئێوە بە هیچ شێوەیەک مافی ئەوەتان نییە کە لە ئەو مانگرتنە کە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان داوایان کردووە بەشداری بکەن لەبەرەوەی خاتوو پەخشان یا خاتوو وریشە ئەوان بە تێرۆریستیان دەناسێنن کۆماری ئیسلامی و ئەگەر ئێوە لەم مانگرتنانە بەشداری بکەن ئێوەیش بە تاوانێکی وەها دادگایی دەکرێن. و یا تەنانەت دوێشە و ئێمە تا درەنگان لەسەر خەت بووین چالاکانی مەدەنی شاری سنە لە کۆبوونەوەیەکی زۆر بە پەلەدا بوون کە ئارەشی لەهۆنی پارێزگاری شاری پارێزگای کوردستان کە لە سنەیە داوای لیان کرد بوو کۆبوونەوە بگرێت کە ئەو ڕێگە خۆشکەر دەبێ بۆ ئەوەی کە حکمی سێدارەی پەخشان و وریشە هەڵوەشێتەوە بەڵام زۆر زۆر ئەم لەلایەن ناوەندە ئەمنیەکان و ئەم کۆڕ و کۆبەنانە بەرەوە دەچێ و خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان خۆشببختانە ئەوەندە وشیار بوون کە نەکەوتنە داوی کۆماری ئیسلامیۆ و ئەمڕۆ بە شێوەیەکی زۆر بێوێنە لانی کەم ئەو جۆرەی کە بەدەستی ئێمە گەیشتووە تۆمارمان کردووە بە وێنە و بە ویددیو بە راپۆرتی دەنگی لە 13 شار لە ناوچەکانی کوردستان لە ڕۆژهڵاتی کوردستان مانگرتن بەڕێوە چووە کرماشان پاوە شابات سنە سەقز مەریوان ئیلام کە زۆر زۆر کەم دەتوانێت بەهۆی ئەو بارودۆخە سیاسی و ئەمنیەتیەوە کە هەیەتی لە هەڵوێستە سیاسیەکانی کوردستان بەشدار بێ قوروا کامیاران و زۆر شاری دیکە کە بەداخەوە بەهۆی لەم کار لەم کاتانەدا ئێمە تووشی کێشەی ئینتەرنێت دەبین لە ئێران ئینتەرنێت زۆر زۆر خاو دەبێتەوە ڤیدیۆ ناگات دەنگ ناگات و پەیامی تێکستی ناگات و لە لایەکی دیکەیشەوە ئێمە ئێمڕۆ بەڕاستی شاهدی ئەوە بووین کە خەڵکی شارەکانی کوردستان بە تایبەتی سەقز بە تایبەتی سنەوە دیواندەرە چەندە لە ژێر هەڕەشا بوون کە دوکان و بازاڕەکانیان بکەنەوە خودی بەرپرسانی ئەمنی و بەرپرسانی شاری سەقز و سنە و دیواندەرە دەچوونە ناو بازاڕەکان دوکانەکانیان وەکو بڵێ پلۆم دەکرد دایان دەخست یا ڕەنگیان دەکرد بۆ یاخیان دەکرد کە ئەم دوکانە لە داهاتوودا لە ڕۆژانی داهاتوودا دەبێ دۆسیەی بۆ دروست بکرێ و بیان کێشنە دادگا و بە قەوڵ تاوانباریان بکەن بەڵام بە هەرحاڵ بە خۆشحاڵیەوە ئەم مانگرتنە. بەڕێوە چوو. جا خاتوو ژیلا من یەک شتی ترم پێ بڵێ ئێمە ئێستا باس لە داخستنی دوکان و خەڵکی ئەوەی کە با بڵین کارێکی ئازادی هەیە چی لەبارەی بەدەنگەوە هاتنی چونکە پێم وابێ لە ڕاگەندراوی شەش حزبەکەیا باسیان لە قوتابخانە و ناوەندە حکومیەکانیش کردبوو گەر هەڵە نەبم ئەوان چی؟ مەسەلەن قوتابخانەکان چی لە ڕۆژهەڵاتی کوردستان، ناوەندە حکومییەکان چی؟ هەرچەنە بۆ ئەوان هەندێک قورسترە گەر شتێکی دیاریکراو بکەن بە دڵنیاییەوە. بەڵێ بەڵێ بە دڵنیایەوە زۆر زۆر قورس دەبێ بۆ ئەو ناوەندانەی کە وەکو ئیداراتی حکوومەتی کۆماری ئیسلامی ناوزەد دەکرێن و ئەو کەسانەی کە بە قەوڵ دەڵێ پارە لە کۆماری ئیسلامی وەردەگرن بەهۆی لە دوای ئەو کارەی کە پێشکەشی دەکەن وەکو قوتابخانەکان مامۆستاکان یا بانک و ئیدارەکانی دیکە ئەمانە زۆر زۆر ئەستەمە کە بە تەواوەتی دابخرێ بەڵام لە زۆر لە مانگرتنەکانە ئێمە شاهدی ئەوە بووینە کە ئەم کارمەندانەیش بە جۆرە لە جۆرەکان نەڕۆشتنەتە سەر کارەکانیان بەڵام مادام ئیدارەکە پاراستنی ئیدارەکە بە دەستی خۆدی یا حراست یا ناوەندە ئەمنیەکانەوەیەوە کەسێکی ئەمنی بە بەردەوامی لەوێیە دەرگاکە دادەخا دەرگاکە دەکاتەوە ئەوە ناتوانرێت ئێمە لە ناو ئەو مانگرتنە گشتیە حسابی ناکەین. ڕوونە ڕوونە زۆر سپاس دەکەم خاتوو ژیلا دێمەوە لات بە دڵنیاییەوە سەی برایم ڕاستیەکەی یعنی دوای شۆڕشی ژن ژیان ئازادی شۆڕشی ژینا جۆرێک لە جەسارەتی مەدەنی لە ڕۆژهەڵاتی کوردستان بە دڵنیاییەوە ئەوەی کە هەبوو ئێستا زیاتر هەیە نازانم ئەگەر جەسارەتی مەدەنی لێم تێبگەی من باسی چی ئەکەم. ئەمە پێم وابێت تەنها لە ڕۆژهەڵاتی کوردستانیش نەماوەتەوە بۆ شوێنەکانی دیکەی ئێرانیش گواسترایەوە و تەنانەت لە دۆخی ئێستەی با بڵین هاتنە دەنگ لەسەر هەڵوەشانەوەی لە سێدارەدانی ئەم زیندانیانە پێم وابێ لە شوێنەکانی دیکەی ئێرانیش هەندێک دەنگ دەبیستین ئەگەر وەکو پێویستیش نەبێ هەتا چەند لە دوایی با بڵین شۆڕشی ژن ژیان ئازادی ئەم جوڵە مەدەنیانە ئیتر خەریکە سنووری ڕۆژهەڵاتی کوردستان تێک ئەشکێنێ تێی ئەپەڕێنێ و ئەچێتە ناوەندەکانی دیکەی ئێران و لەو بارەیەوە ئێوە لە ڕووە سیاسیەکەی ڕاستیەکەی تا چەند لەگەڵ ناوەندە سیاسیەکانی پێکهاتەکانی دیکەی ئێران بە تایبەت فارسەکان لە پەیوەندیان بۆ ئەم جوڵە مەدەنیانە؟ ئەم پەیوەندیە بەردەوامە و زۆریش کاریگەری بووە مەسەلەن بۆ نمونە هەر لەسەر ئەو مانگرتنە و لەسەر ئەو قەزیەی لە سێدارەدانی حکمی لە سێدارەدانە 3400 تێکۆشەری مەدەنی و هەڵسوراوی سیاسی و هونەرمەندی ناسراو بە ناو و ئیمزای خۆیان تۆمارێکیان ئیمزا کردووە و هەم پشتیوانیان کردووە لەو حرەکەتەی کوردستان و هەم لە هەمان کاتدا ناڕزاتی خۆیان بەرامبەر بەو حکومانە دەربڕیوە ئەمە هەر ئێستا هەموو هەفتە هەموو ڕۆژانی مانگرتن بەڕێوە دەچێت مانگرتن لە خواردن بەڕێوە دەچێت کە دروشمەکەیان نا بۆ لە سێدارەدانە نا بۆ ئەدامە بێجگە لەوانە لە کۆمەلگای ئێران لە تولی ئەم دوسێ چوار ساڵەی دوای شۆڕشی ژینا بەردەوام لە جم و جۆڵدا بووە یعنی ڕۆژێک نەبووە مەسەلەن خانەنشینان لە نزیک بە دە شاری ئێران دوازدە شاری ئێران لەسەر شەقام نەبن ڕۆژێک نەبووە پەرستاران اعتراز نەکەن ڕۆژێک نەبوو مامۆستایان بە شێوەی جۆراجۆر بە دەربڕینی بەیان و کۆبوونەوە و میتینگ و ئەو نەوعشە ناڕەزاتی خۆیان دەرنەبڕن یعنی واقعا کۆمەلگای ئێران کۆمەلگایەکی زیندووە خەباتی مەدەنی تێیا گەشەی کردووە و جمهوری ئیسلامی باشاری ناکا نەک ئەوەی کە بڵێ چاوپۆشی لێ دەکا باشاری ناکا یەک و دوو نییە یەک شار و دوو شار نییە بەڵام دیارە کوردستان پێشاهەنگە لەو بابەتەوە ئەو کارێک کە لە کوردستان دەکرێت بەم شێوەیە هێشتا لە ئاستی هەموو ئێراندا جەماوەری نەبووتەوە بەڵام بە دڵنیاییەوە دەرسی لێ وەردەگیرێ و دڵنیایەوە کاردانەوە ڕاستیەکەی ڕاستیەکەی لەو بارەیەوە جۆرێک لە با بڵێین دنەدانی سیاسی یان جۆرێک لە هەوڵی سیاسی گرنگە بۆ ئەوەی کە ئەڵێم هەوڵی سیاسی مەبەستم ئێوەیە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەگەڵ حزبە سیاسەکانی دیکەی ئێران پێکاتەکانی دیکە بە تایبەت با بڵین فارسەکان بۆ ئەوەی ئەم جوڵە مەدەنیانە کاتێک بە داواکاریەکی سیاسی. داوا ئەکرێ ڕاستیەکەی سنوورێکی فراوانتری ئێران بگرێتەوە ئەنی تۆ بیێنەرە بەرچاو دەگەر ئەمڕۆ جگە لە ڕۆژهەڵاتی کوردستان لە هەندێک شوێنی دیکەی ئێرانیش هەمان داواکاری لەبارەی هەڵوەشانەوەی لە سێدارەدانی سیاسی لە شوێنی دیکەی ئێران ئێمە جوڵەی مەدەنیمان ببینایە بە دڵنیاییەوە پەیامەکە باشتر گرنگترە گەیشت وایە؟ بەڵێ وایە ئەو پەیوەندیە بەڵام دەبێت یەک واقعیت لە بەرچاو بگرین ئەویش ئەوە کە ئۆپۆزیسیۆنی ئێران و ینی حزب سیاسەکانی ئێران یەکدەست نین ڕاستە چەندین مەیلی جۆراجۆریان تێدایە کە هەر کامیان استراتێژی تایبەت بە خۆیان هەیە بۆ گۆڕانی ڕژیم مەسەلەن هەیە کە ئومێدی بەستۆ بەوەی کە ئیسرائیل هێرش بێنێتە سەر ئێران و جنایەتکارێکی وەکو ناتانیاهو ببێتە هۆکاری مەسەلەن نەجاتی خەڵکی ئێران یا گۆیا مەسەلەن ترامپ بەو هەموو هەڵوێستە فاشیستیانەی کە دەبینین هەموو ڕۆژێ لێ ڕەچاو دەکرێت و بەتایبەت لە مەراسیمی تەحریفەکەیدا بە ئاشکرا دیتمان ئەوە گۆیا ئازادی و دێموکراسی و ژیانی باشتر بۆ خەڵکی ئێران بە دیاری بێنێ خۆ بەش بەداخەوە بەشێک لە ئۆپۆزیسیۆن ئەوە بیر دەکاتەوە بۆ ئەوە هەوڵ دەدا لە لایەکی دیکەوە ئەڵبەتە ڕێفۆرمخوازانی ناوخۆی حکوومەت هەن کە دەیانەوێ دەست لە قەوارەی حکوومەت نەدرێ فقط دەموچاوەکان تۆزێ بگۆڕدرێت و ئەساسی ڕژیمی ئیسلامی بپارێزرێت بەرەی چەپ و بەرەی دێموکراتخواز و پێشکەوتنخوازیش هەیە کە ئەوانیش بەداخەوە زۆر پرژ و بڵاون بەڵام ئەو پرژ و بڵاویە لە جەریانی خەباتدا چارەسەر دەکرێت ئەوە نە بە نەسیحەت چارەسەر دەکرێت نە بە ئامۆژگاری و تەنیا بە خەباتی ڕۆژانەی کە پردەستکەوت و کە کە ئاکامی دیاریکراوی لێ بکەوێتەوە ئەو اعتماد بە پەیدا دەبێت و ئەو بەدیلە لە ناوخۆی کۆمەلگای ئێراندا لەو ڕێگایەوە ساغ دەبێتەوە. زۆر باشە من ڕاستیەکەی دواتر بە تایبەت لەگەڵ ئێوەیە کاک سەیبرایم وردیەکەمەوە ئەم پرسە چونکە ئێمە لە قۆناغێکی با بڵێین چارەنووسسازین لە ڕۆژهەڵاتی کوردستان و لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بە دیاریکرایش لە ئێران ڕۆژهەڵاتی کوردستان دێمە سەر ئەو پرسە بەس خاتوو ژیلا ئەمڕۆ قسەیەک هەبوو پێم وابێ هەندێک ئاماژەت پێیا کە گوایە دوێنێ شەو هەندێک قسەیان کردووە لەبارەی هەڵوەشانەوەی لە سێدارەدانەکەشتیەوە بەڵام ئەمڕۆ بە دیاریکراوی ئاژانسی هەواڵی تەسنیم ئەنی کە سەر بە سوپای پاسدارانە دەڵێ گوایە سێدارەی پەخشان عەزیزی ڕاگیراوە نەک با بڵین بە تەواوەتی لابرابێ ڕاگیراوە ئەمە ڕاستە ڕاست نییە ئێوە چۆن یەبینن هیچ یەکلایی بۆ تۆ لای ئێوە؟ بەڵێ هەر لە هەوڵی ئەوەی کە وتم ئارەشی گەوانی پارێزگاری شاری سنە چالاکانی مەدەنی کۆکرد بۆ دەور خۆی و هەوڵی ئەدا کە پێش بە بەڕێوەچوونی ئەو مانگرتنە بگرێ ڕێک تەسنیم شاخەی کوردستانەکەی کە لە کوردستان چالاکەوە دەفتەریان هەیە دەبێت بە بەیانی زوو پێشەوەی کە تەنانەت خەڵک بیان هەیە بچنە سەر کارەکانیان ئەو هەواڵی بڵاو کردەوە کە بەڵێ حکومی پەخشان ڕاگیراوە و لەوانەیە کە هەتا بە تەواوەتی دۆسیەکەی دابخرێ بڵاو بووە بەڵام پارێزەرەکانی کە یەکەم کەسانێک دەبن کە دەبێ ئاگاداری ئەو ئاڵوگۆڕە یا ئەو گۆڕانکاریە لە ناو دۆسیەکەی پەخشان یا هەر کەسێکی دیکە کە لەژێر مەترسی سێدارەیە ببن ئەوان وتویانە کە ئێمە بە هیچ شێوە ئاگاداری ئەم بابەتە نین و خودی یەکێکی دیکە لە سایتەکانی کۆماری ئیسلامی ئیسنا ئەوەی بڵاو کردوەوە کە تا دروستە تەسنیم ئەمەی بڵاو کردوەوە بەڵام هیچ شتێکی ڕسمی تا ئێستا ئاڵوگۆڕ پێ نەکراوە خۆشبەختانە ئەلبەتە ئەمە لە ڕوانگەی ڕێکخراوی ئێمە و ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو دیسانەوە هەر ترسی تێدایە و ئێمە ناتوانین بە دڵنیاییەوە بڕوانینە ئەم بابەتە بەڵام خۆشبەختانە لە کۆتایی ئەمڕۆ یەکێک لە پارێزەرەکانی خاتوو پەخشانی عەزیزی تویتێکی زۆر کورتی داناوتی ئەمڕۆ لە کۆتاییەکانی ڕۆژی ئەمڕۆ ئێمە و ئێمە مەبەستی خۆی و پارێزەرەکە دوو پارێزەری هەیە باشە خاتوو پەخشان کە بیستومانە بەدواداچوون بۆ دۆسیەکەی بکەین و ئەو لایەحە کە لە قەرار بووە بۆ بۆ پێداچوونەوە بەسەر دۆسیەکەیدا تۆماری بکەین لە دادگاکانی کۆماری ئیسلامی لە دەستگای قەزایی کۆماری ئیسلامیا وەک ئەمڕۆ ڕۆشتوین بۆ بەدواداچوونی ئەو بابەتە پێمانیان ڕاگەیاندووە کە بەڵێ داواکەتان قبوڵ دەکەین بۆ پێداچوونەوە و بە ئۆتۆماتیکەن بە شێوەی کاتی ئەو بەڕێوەچوونی ئەو حکومەیە جێبەجێکردنی ئەو حکومە دەکەوێتە دواوە جا ئەمە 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 قسەیەکی باشە ئەمە قسێکی باشە خات و ژیلا و من ڕاستیەکەی بەستمەوە بە پرسێکی دیکەوە. ینی پێشتر ڕاستەکەی من ئەم هەوێ یەک پەڕانتزی کەوانەی بچووک لێرە بکەمەوە دروستە زۆر زۆر دڵخۆشکەرەوە ئێمە دەتوانین بڵێن کە ئەمە نەتیجەی ئەو فشارە فشارەی خەڵکی کوردستان بە تایبەتی لە ناو خودی کوردستان لە ڕۆژهەڵاتی کوردستان بووە کە چەندە دژی ئەم سێدارە و ئەم دۆسیە سازیەن بۆ پەخشان و ریشە بەڵام دیسانەوە ئێمە لە بەرامبەر کۆماری ئیسلامیین ئێمە زۆر زۆر شتی شتی لەو بابەتەمان دیوە کە ئەسڵەن بەبێ ینی ئێمە بە بەردەوامی نیگەرانی ئەوە دەردەبڕین کە حوکمی سێدارەی پەخشان یا وریشە بە بێ ئاگاداری پارێزەرەکەی یا بە بێ ئاگاداری بنەماڵەکەی بەڕێوە بچێ هەروا کە ئەو چوار پێشمەرگەی کۆمەڵە پارەکە بەو شێوەیە بەڕێوە چوو کەسانی دیکە حەیدەری قوربانی ڕامینی حوسێن پەناهی هیدایەتی عەبدوڵاپوور ئەمانە هەموو ئەوە ئەو کەسانە بوون کە بە بێ ئاگاداری پارێزەر لە حاڵێکا کە دۆسیەکانیان لە ڕەوتی پێداچوونەوە بوو بەڵام کۆماری ئیسلامی ئەم کەسانەی ڕاستە ڕاستە هەندێک نمونەی دیکەمان هەیە ئەوەی توماچ ساڵحی بە دڵنیاییەوە پێم وابێ ئەوە ڕاگیرا و ئەوە قسەی زۆری لەبارەوە کراوە لە هەموو ئێران قسەی لەبارەوە کرا بۆیە ئەوە ڕاگیرا پێم وابێ یەک نمونەی دیکەشمان هەیە سامان سامان نەسیم پێم وابێ سەر بە پەژاک بوو لە سێدارەوە کرا بە با بڵێن حوکمی زیندانی پێنج ساڵ بەس یەک شتی دیکە خاتوو ژیلا گەر بە کورتی پێم بڵێی ئەوەی خاتوو پەخشان عەزیزی بە گوێرەی مادەی 287 بوو سەرەتا کە ئەوە لە سێدارەدان نییە سزاکەی بەڵام دواتر کرا بە 288 و گۆڕا پارێزەرەکانی بەمە زۆر نیگەران بوون هیچ ئەگەرێک هەیە لە پێداچوونەوەی لائیحەکەیا با بڵێین ئەوەی ئەمڕۆ باست کرد بگەڕێتەوە بۆ ماددە کۆنەکە کە 288 بۆ ئەوەی سزای لە سێدارەکە لا ببرێ؟ ڕاستیەکەی ڕێک قسە ئێوەیە من وەکو ڕێکخراوێکی مافی مرۆڤی چون ئەزمموی زۆر زۆر ناخۆشم هەبوو چەندین ساڵەکە کارەکەم بۆیە نیگەرانی زۆر زۆرمان هەیە لە بابەتی پاراستنی گیانی کەسانێک کە دەچنە زیندانەکانی کۆماری ئیسلامیەوە دەنا بەڵێ ڕاستە زۆر نمونەی دیکە هەیە کە بە خۆشیەوە حکومەکانیان کە کاتێکە ئەدام بووە شکاوە هەر نمونەی ئەخیری من ئەوەی کە لە بیرم بێەوە خەڵکێکی زۆر بەڕاستی هەڵوێستیان لەسەری گرت کاک عەدنانی حەسەنپوور بوو کە ئەویش هەر تۆمەتی پەیوەندی لەگەڵ حزبەکە سیاسیەکانی پێدرا بوو شکا بەڵام لەسەر پرسیارەکەتان ڕاستە، بەڕاستی ئەم پارێزەرانەی خاتوو پەخشان بە بەردەوامی لە ئەوەڵی دۆسیەکەوە نیگەرانی دەردەبڕن لەوەی کە نە لە خاڵی تۆمەتەکە لەوەی کە ناوەندە ئەمنییەکان دەستێوەردان دەکەن لە دۆسیەکەدا لەبەرەوە ئەوان زۆر بە ڕوونی چەندین جار باسیان کردووە کە ئەوەی لە ئەم دۆسیەدا هەیە بە هیچ شێوە لەو خاڵە تۆمەتیە ناگونجێ ئەوەی کە ئەوە دەڵێن ئەمە مسلح بووە چەکدار بووە بە هیچ شێوە نە لە ئاعترافاتی خۆی دان پێدانانی ئەو کچەکە بە هیچ شێوە دژی خۆی دان پێدانانی نەکردووە تەنها ئەوەی گێڕاوەتەوە کە بۆچی لەو شوێنە بووە چی کردووە خەریکی چی بووە بەبێ ئەوەی کە هیچ چەکێکی لێ زەوت بکرێ یا ئەوەی کە پێش مێژووی کاریەکەی پێشووتر زۆر زۆر فاکتیان دۆزیوەتەوە، بنەماڵەکەی کۆیان کردووەتەوە، ئەو ڕێکخراوانە کە لەگەڵیان کاری کردووە بەڵگەی داوەتە دەستی کۆماری ئیسلامی کە ئەم کچە لە ماوەی دە ساڵی ڕابردوو، پانزە ساڵی ڕابردوو، پەنج ساڵی ڕابردوو بە شێوەی خۆبەخش لەگەڵ ئەم ڕێکخراوە کۆمەڵایەتیانە بۆ پێڕاگەیشتن بەو کەسانەی کە لە شەڕی داعش بە قەوڵێک بریندار بوونە و کاری دەبووە کاری ڕاستە خاتوو ژیلا جا لەو چێ هەندێک لە بینەران ئێستا نەزانێ ئێمە باسی کیەکەین پەخشان عەزیزی ڕاستیەکەی هەم لە ڕۆژاڤای کوردستان هەم لە شنگال و هەندێک شوێنی دیکەش یارمەتی ئاوارە و خەڵکی لێقەوماوی داوە ڕاستیەکەی بەڵام کە چۆتەوە بۆ ئێران بەداخەوە زمانێکیش بەڵێ لە ڕۆژهەڵاتی کوردستان بووە هەر ڕێک خەریکی کاری کۆمەڵایەتی و دەرس خوێندن و ڕۆژنامەنووسی بووە پێشەوەی کە ناچار بێ ئێران ڕاستە خاتوو ژیلا یەک پرسیاری دیکەکەم ئیتر با بڵێن ئێوە ئازادن گفتوگۆکەم لەگەڵ سەی برایمە با بڵێن درێژە پێم سێ ئەندامی دیکەی بنەماڵەی پێم وا بێ پەخشان عەزیزی بە هەمان شێوە دەستگیر کراون و پێم وا بێ یەک ساڵ یەک ساڵە بەندیەکەیان ئەوانە بەچی گەیشتوون؟ بەڵێ بەداخەوە هەر ئەو کاتە کە ئەم پەخشان لە لای باوک و دایکی و خوشک و براکانی دەبێت لە ماڵەکە هەمویان پێکەوە دەست بەسەر دەکرێن و برا خوشکی باوکی کە بەداخەوە تەنانەت تووشی شێرپەنجەیەوە بارودۆخی تەندروستی زۆر زۆر نالەبارە. و لەگەڵ زاوای پەخشان یانی مێردی هاوسەری ئەو خوشکەی کە هاوکات گیراوە ئەمانە هەمویان پێکەوە دەگیرن دۆسیە سازیان بۆ دەکرێ و لەو دۆسیا کە دەڵێن پەخشان گوایە بە چەکداری هاتووەتەوە یا ئەندامی گروپێکی تیرۆریستیە ئەوانیش تۆمەتێکی وایان دەدەنە پاڵ بەڵام ئەم تۆمەتی بەغیە لە ڕاستیە لە دو ساڵ دەتوانێت حکومی زیندان بخوا هەتا لە سێدارەدان کە بنەماڵەکەی هەموویانێک یەک ساڵیان بۆ هاتووەتەوە و بەردەوام ئێستا لە ژێر هەڕەشەی ئەوان کە ئەگەر بچووکترین هەوڵێک بدەن بۆ پاراستنی گیانی پەخشان ئەو سزای بەندکرانیان دەچێتە جێ بواری جێبەجێکردنەوە مەترسی ئەوە لەسەریانە ئێستا ئەوان کە بیانخەنە بەندیخانەوە کەس نەبێ بەڕاستی بەدواداچوون بۆ دۆسیەی پەخشان بکە زۆر ئەمە هەر پارێزەرەکانیان پارێزەری بنەماڵەکەشی بە قەوڵێ لایەحەی داوە بۆ پێداچوونەوە بەسەر ئەو حکومێشا بەڵام تا ئێستا هیچ وڵامێکی ڕوونیان وەرنەگرتووەتەوە ئەوانیش بە هەرحاڵ بەو سپاس دەکەم مەترسیانە کە سپاس دەکەم ژیلا مستەجر گوتەبێژی ڕێکخراوی هەنگاو بۆ مافی مرۆڤ گەلێک سوپاس دەستت خۆش بێ ئەرکت کێشا سوپاس ڕێز و سپاس بۆ ئێوە. لوتفت هەیە لوتفت هەیە سەی برایم دێمەوە لای تۆ ئیتر ئەم چارەک 20 دقیقە بەیەکەوە گفتوگۆکەین ڕاستیەکەی هەندێک مۆرکی سیاسی بە بە گفتوگۆکانەوە بێ ئەزانی بمبورە ڕامگرتی نەختێک بەڵام ئەم زانیاریانە گرنگ بوو گۆڕانکاری لە ناوچەکە هەن و ڕوویان دا و پێ دەچێ بەردەوامیش بن ئێرانیش بەدەر نەبوو لەم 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 کاریگەری و گۆڕانکاریانە تۆ پێم بڵێ شتێک لە دەست کورد لە ڕۆژهەڵاتی کوردستان دێ لە چوارچێوەی ئەم گۆڕانکاریانەی کە ئەکرێ بە فۆرمێکی دیاریکراو ئێرانیش بگرێتەوە؟ بەڵێ بە بڕوای من ڕۆژهەڵاتی کوردستان دەتوانێت دەورێکی زۆر گرنگی هەبێت لە گۆڕانکاریەکانی دواڕۆژی ئێراندا بەڵام خۆی بە تەنیا خۆ ناتوانێت ڕژیم لە تاران بڕوخێنێ یا گۆڕانکاری زۆر جدی لە تاران پێک بێنێ بۆیە دەبێت لە پێشدا خۆی بەهێز بێ خۆی یەکگرتوو بێ جا ئینجا بچێتە ناو کۆمەڵێک هاوپەیمانی ڕێگەپێدراو لەگەڵ باقی هێزەکانی تێکۆشەر و پێشکەوتوخواز و شۆڕشگێڕ لە هەموو ئێران تا بتوانێت کاریگەری هەبێت ڕاست ئەم بارودۆخی کە ئێستا لە کوردستان و لە ئێران هاتوتە گۆڕێ بارودۆخێکە کە دەتوان هەم فرسەتی خوڵقاندووە هەم نیگەرانی و مەترسی دروست کردووە فرسەتی خوڵقاندووە لەبەر ئەوە کە کۆماری ئیسلامی لاواز کردووە کۆماری ئیسلامی لەگەڵ کۆمەڵێک قەیرانی چارە هەڵنەگر بەرەوڕووە هیچ ڕێگاچارێکی بۆیان نییە زەعیفتر و لاوازتر بووە لە دەرەوە لە ناوخۆی وڵات لە دەرەوەی وڵات لە هەموو ئەوانە ئەوە ئەوە فرسەتە بەڵام تا ئەو جگای کە بە کوردستان مەربوط بێ ئەو ناکۆکیانەی کە هەیە ئەو کێشە و گرفتانەی کە هەیە ئەگەر ئەوانە ڕێگاچارەیەکی خێرا و ئوسولی بۆ نەبیندرێتەوە مەترسی دەخڵخێنێ مەسەلەن بۆ نمونە ئەگەر هەموو ڕازی نەبن لەوەی کە هەموو ساغ نەبنەوە لەسەر ئەوەی کە دەبێ ئێمە جۆرێک لە یەکگرتوویی لە بینی خەڵکی کورد و خەڵکی تورک مەسەلەن لە ورمێ لە میاندواو لە ساینقەڵا لە شلو شوێنانە بۆ وجود بێنین ئەگەر کەسێک بچێت بکەوێتە شوێن ئەوە کە با بێنین ئێستا حسابی خەڵکی کورد و تورک لێک جیاکەینەوە ئەوە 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 هاوکاتە لەگەڵ ئەوەدا کە دەوڵەتی تورکیە و حتا بتوانم بڵێم دەوڵەتی ئازەربایجان بە جۆرێک لە جۆرەکان تورکەکان هان دەدەن بۆ جۆرێک لە لە گەرەژەنەبردنی ئینسجامی ئەو مەنتەقەیە ڕوونە. لەبەرئەوە دەڵێم ئەوانە زۆر موهیم و چارەنووسسازن. لەناو خودی حزبەکانی ڕۆژهەڵاتدا هەموویان زەرفیەتی چەکداریان هەیە، چەکدارن، سبەی ڕۆژ هاوسەنگی هێز بگۆڕێ، دەتوانن بە شێوەیەکی چەکداری بە احتمال لە ناوەوەی وڵات حزوریان دەبێ و ئەگەر ئەو ناکۆکیان لە ئێستاوە ڕێگای بۆ نەبیندرێتەوە لەسەر هەر کوچە و کۆڵانێک و لەسەر هەر بینایەک و لەسەر هەر نازانم پستەخاچێک کێشە و ناکۆکی بکەوێتە نێوان خۆ کوردستان دەبێتە گۆمی خوێن ڕاست ئەوە بۆیە مهمە چونکە دوژمنیش لەو بابەتەوە بێکاردا نەنیشتووە اینجا دائیمەن خەریکی کاک سەی برایم لەم ڕۆژانە پێم وابێت لە بەلجیکا کۆبوونەوەیەکی دیاریکراو هەبوو بۆ حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان نازانم لەوێ بووی یان نا پێم وابێ لەوێ بووی چیتان کرد چی وترا خۆ ئەگەر لەوێش نەبووی بە دڵنیاییەوە شتێکت بیستووە. بەڵێ من لە کۆبوونەوەکە بەشدار نەبووم بەهۆی ئەوە کە ئەو کاتە ئێمە کۆبوونەوەیەکی گرنگترمان بوو دەگەڵ بەڕێوەبەرانی بزوتنەوەی ڕۆژاوە و. دوو بەش، بەشێکی کاری کۆبوونەوە دەگەڵ ڕۆژاوایەکانی بەڕێوەبرد، بەشێکی لەو کۆبوونەوە عمومیەدا بوو کە کوردەکانی ڕۆژهەڵات بێکەوە گرتیان. بە بڕوای من زۆر کۆبوونەوەکی مهم بوو، زۆر زۆر یان ئیستیسنایی بوو، تا ئێستا شتی وا ڕووی نەداوە کە هەموو حزبە سیاسیەکان و حتا کۆمەڵێک لە لە کەسایەتیە سیاسیە ناسراوەکان هەموو ئەوانە لە دەوری میزێک کۆ ببنەوە و تەگبیر بکەن و بە نەتیجەشی بگەیەنن. ئەدی تەگبیرەکە و نەتیجەکە چی بوو؟ ئەمە بوو کە ئێستا ئەیبینین یان پرسی دیاریکراو و شتی دیکەش هەیە کاک سەیبرایم؟ نەخێر بڕیاری مانگرتنی گشتی لەوێ نەدرا. لەوێ فقط پێشنیارێکی ئاوا مەترح بوو، وەکو بۆچوونێک وەکو تەمایلێک لەوێ مەترح بوو، بەڵام ئەوەی کە ئەو بڕیاری مانگرتنی گشتیە لە دەرەوەی ئەو کۆبوونەوەی گەڵاڵە بوو لە نێوان ئەو شەش حزبە سیاسیە کە بۆ خۆیان پێکەوە پەیوەندیان هەبوو کۆبوونەوەیان کرد. بەڵام ئەوەی کە لەو کۆبوونەوەیدا زۆر گرنگ بوو ئەوە بوو کە هەموویان جۆرێک لە ئینعتافیان لە خۆیان نیشان دەدا. ئەوانەی کە تا دوێکە حازر نەبوون چاوی لە چاوی یەکتر بکەن و قەت لە میزێک بێکەوە دانیشتن، هاتبوون دووبارە دادەنیشت دانیشتبوون و قسەیان دەکرد لەگەڵ یەکتر و دیالۆگیان دەکرد. و ئێمە دەزانین ئەو دامەزراندنی دیالۆگ لە نێو حزبە سیاسیەکان ئەوە بەردی بناغەی بەرەو پێشچوونە، چونکە تا ئێستا ڕوبەڕوش نەبوونەوە کە قسەی یەکتریش ببیستن لە زمانی یەکتر حاڵی بن. ئەم دانیشتنە کۆمەج کۆمەجی کرد و کۆمەک دەکات بۆی کە تەنانەت ئەگەر ڕەخنەش لە یەکتر بێ زمانی مناسب و گونجاو بۆ ڕەخنەگرتن بدۆزرێتەوە و هەروەها تا ئەو جێگای کە کۆبوونەوەکە مەربوط بێ قەرارێک دراوە کە زۆر مهمە، ئەویش ئەوە کە هەیئەتێک دیاری کراوە، کۆمیتەیەک دیاری کراوە کە ئەو کۆمیتە هەوڵ دەدا بۆی کە لە دوو سێ مانگی ئایندەدا کۆنفرانسێکی گەورەی ڕۆژهەڵات ببەستێ، کۆنفرانسێک کە هەمەلایەنە بێ، هەموو لایەنەکانی تێدا بن، دەستورەکەی لە پێشدا دیاری کرابێ و ئەو کۆنفرانسە دەتوانێت زۆر گرنگ بێ، بە تایبەت ئەگەر ئەگەر تۆزێک پەرە بستێنێ، یعنی ئەو جاوەڵا ئەو پرسیار بوو لای من کاک سەی برای من، پێم خۆش بوو ئەمەت باس کرد. بەڕاستی هەواڵێکی زۆر زۆر باش و خۆشە. ئێمە ئەگەین بەوەی جۆرێک لە بەرەی کوردستانی ئەمە لە باشووری کوردستان ئەمەمان بینیوە و ئامانجی خۆی پێکاوە، سەرباری ئەوەی کە بۆ ماوەیەکی دیاریکراویش بووبێ. ئەگەین بەوەی کە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەم دۆخەی ئێستەی ناوچەکەی پیا تێپەڕێ و ئێرانیش دیارە بەرەو ئەکرێ بەرەو چۆ بڕوا، بەرەیەکی کوردستانی حزبەکانی ڕۆژهەڵات ببینین؟ من ناتوانم ئێستا بڵێم بەرە دروست دەبێ یا لەژێر چ ناوێکا دروست دەبێ، وەلی بەڵام بێگومان بە تایبەت ئەو ڕووداوەی ئەوڕۆ ڕوویدا حزبەکانی ڕۆژهەڵاتی بردۆتە قۆناغێک کە گەڕانەوە بۆیان زۆر زۆر مشکلە لەوە، یعنی لەو دەرەجەیە لە یەکگرتوویی و لە هاماهەنگی و لە هاوکاری تا ئێستا پێکاتۆ و لەو کۆبوونەوەی بڕۆکسلدا شاهیدی بووین، لەو دەرەجەیە ناتوانێت کەس کەمتر ئێستا بڵێ و لەگەڵ کاردانەوەی خەڵک بەرەوڕوو نەبێت. تەوەقوعی خەڵکمان بردە سەرێ لە خۆمان و دەبێت جوابگۆی ئەو تەوەقوع ئەو چاوەڕوانی و تەوەقوعاتە بین کە لەوە بەدوا دێتە کایەوە. بۆیە من بەڵێ پێی دڵخۆشم، جا ناوی شوڕای هەماهەنگی دەبێ، بەرەی کوردستانی دەبێ، ناوەند چ ناوەندێک چ ناوێکی لێ دەندرێ، چ چ ئارا زۆر ڕوونە. شکڵێکی ڕێکخراویەوە دۆخۆیە دەگرێ، ئەوە دەبێت لێی گەڕێین بۆ پەرەسەندنی دیالۆگەکان و ڕۆشنبوونەوەی خەت و جهاتەکانی زۆر ڕوونە، زۆر ڕوونە. قەناعەت کە کاک سەید ئیبراهیم زۆر دڵخۆشت کردم بەم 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 ئەمەی کە ئێستا لە بارەی کۆبنەوەکەی بەلجیکاوە بە منت وت. من کاتم زۆر زۆر کەم ماوە، ئەمەوێت لە بارەی ئەوەی با بڵێن هاتنەوەی دۆناڵد ترامپ، گۆڕانکاریەکانی ناوچەکە، هەندێک شتی دیاریکراوت وت، توانی پێم بڵێ لە لە ئەسنای هاتنەوەی ترەمپا، لە چوارچێوەی هاتنەوەی ترەمپا بۆ سەرۆکاتی ئەمریکا، ئەکرێ گۆڕانکاری چۆن بەر ئێران بکەوێ؟ یعنی ئێمە لە ناوچەکە بینیمان هێزە پرۆکسیەکانی ئێران دۆڕان، ئێران خۆی لە ڕووی استراتیژیەوە لە ناوچەکە با بڵین پاڵی پێونرا، تقریبن براوەتەوە نێو سنوورەکانی خۆی. لە چوارچێوەی سنووری ئێران خۆیان گۆڕانکاریانە چۆن بەر کۆماری ئیسلامی ئێرانەکەوێ؟ من پێم وایە هەم ترامپ و هەم کۆماری ئیسلامی هەردووکیان ئەهلی مەعامەلە هەن. کۆماری ئیسلامی ئێران هەموو کارێک دەکا بۆ مانەوەی خۆی بە دڵنیایەوە. ئەگەرچی ممکنە بە زاهر توند و تیژی بنوێنن لە قسەدا و لە گوفتار و لە لێدوان و ئەوەدا، بەڵام ئەوەی کە مەعلومە ئەوەیە کە ڕێگایەکیان نەماوەتەوە غەیری ئەوەی کە بسازێن و سازانیش لە مەوقعیەتێکی زەعیفتردا لە چاو ڕابردوو. یعنی ئێستا کۆماری ئیسلامی هەر ئەو دەورەی نابێت لە گفتوگۆکاندا کە مەسەلەن لە دەورەی ڕێککەوتنی بەرجامدا بووی لە دەورەی ڕۆحانیدا بووی ئەوەی نابێ و هەروەها ترامپی ئەو ترامپەکەی دەورەی پێشوو نییە لەبەرەوە هەم ئەوان زەخت زۆرتر دێنن هەم کۆماری ئیسلامی زۆرتر پاشەکشە دەکات بۆیە ئەگەر بزوتنەوەیەکی بزوتنەوەگەلێکی جەماوەری بەهێز و بارودۆخێکی شۆڕشگێڕانە لە ئێران نەخوڵقێنن بە جۆرێک کە ئەو معاملانەی کە لەسەرەوە لەسەر چارەنووسی جەماوەری خەڵک دەکرێت ئەوانە پوچەڵ کاتەوە و وەلای خا ئەو دوانە نهایەتەن لەگەڵ یەکتر بە سازش دەگەن جا ئەم سازشە چۆن دەبێ ئایا جۆر لە بەناچاری کۆماری ئیسلامی دەباتە مەوقعیەتێک کە جۆرێک لە گۆڕانکاری نێوخۆیدا پێک بێن و دەموچاوەکان بگۆڕێ یا هەر ئەوانە دەمێنەوە و جۆری خۆیان دەگونجێنن دەگەڵ جا کاک سەی برایم ڕاستیەکەی تۆ وتت سازان لە مەوقفی ضعفا با بڵێن لە مەوقفێکی لاوازە ئێمە با بڵێن ئێوە ئەمە بە دەرفەتە بینن بۆ ئەوەی ئەگەر گۆڕانکارییەک لە ناوخۆیا کرا تەنها گۆڕانکاری لە دەموچاوا نەبێ شتێک دەستکاری سیستمەکەش بکرێ ئەنی من و تۆ زانین سەر باری ئەوەی ئێران ڕژێمی ئێران لە ناوخۆیا توندە بەڵام هەندێک جار بڕیاری پراگماتیش هەیە جا برایە پراگماتیەکان تا ئێستا پەیوەست بووە بە دەرەوەی خۆی ئێستا هێنراوەتەوە ناو سنووری خۆی ئەکرێ لەو چوارچێوەیە ئێران دەست کراوە بێ دەستی واڵا بێ بۆ گۆڕانکارییەکی وای پراگماتیکی بەرامبەر بە هێزە سیاسییەکانی دیکە بە ئێوەشەوە یا قورسە؟ بە بڕوای من کۆماری ئیسلامی ئەو ئیستعدادەی نییە کە دێمۆکراسی و ئازادی بە هیچ دەرەجەیەک بسەلمێنێ و ڕێگا بدا بۆی کە فەعالیەتی ئازادانەی دێمۆکراتیک لە ئێران پەرە بستێنێ بەڵام ئەو ڕێژیمە دەزانی هەر ئەو ڕێژیمە نییە کە 45 ساڵ لەوە پێش بوو. دەقیق وایە. گەلێک گۆڕانکا ئەو ڕێژیمە ڕێژیمێکە کە تەنانەت شەترەنجیش تێدا حەرام بوو، وەرزش حەرام بوو، ویدیئۆ حەرام بوو، ماهوارە حەرام بوو، دوای ئینتەرنێت هەموو ئەوانەی بەسەردا سەپا، بەسەردا تێپەڕ بوو. ڕوونە. بێ ئەوە غەیرە مومکین نییە، بەڵام ئەوە بە هیچ جۆرێک لە جۆرەکان خەڵاتێک نابێ کە لەسەرەوە دەسەڵات بیسەلمێنێ، بەڵکە بەردەوام مقاومەت دەکات بەرامبەری. ئەوە کە وازحە، ئەوەی کە کۆماری ئیسلامی زەعیفە، ئەوەی کە فشاری دەرەکی لەسەرە، ئەوە هەمووی دەرفەت دەخوڵقێنێ تەبعەن بۆ هێزی شۆڕشگێر و هێزی خەباتکار و ئێمەمانان و حزبە سیاسیەکان لە ناوەوەی وڵات، بەڵام ئیتر ئەوە گرێدراوە بەوەی کە چۆن لەو دەرفەتانە کەڵک وەردەگیرێت، چونکە ئێمە تەنیا و ئێمە نین هەر ئێستا مەسەلەن ڕێکخراو هەیە کە زۆر شتی خراپی بۆ دوا ڕۆژی ئێران لە بەرچاوە ئەسا لە ناوخۆی ڕژیمدا ئەو جەماعەتی کە لە هەڵبژاردننی ئەخیدا دۆڕاندیان جەلیلی و ئەوەی کە پێیان دەڵێن جەبهەی پایەداری چەند هزار کەسیان چەکداری تێرکراوی فێرکراوی ئامادە ڕاگرتووە بۆ ئەوەی کە ئەگەر مەسەلەن خامنەیی نەما یا جۆرێک گۆڕانکاری لەسەرەوە پشات دەور بنوێن بەرەوە ئێمە لەگەڵ کۆمەلگایەک بەرەو ڕووین کە تێیدا کۆمەڵێکی زۆر لە کێشە و گیروگرفتی لە ڕێدا ئەوەی کە زۆر گرنگە کاک سەی برایم ئەوەیە کورد ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستان هەرچۆنێک بێ هەرچ گۆڕانکارییەک لە ناوخۆی ئێرانە با بڵێین ڕووی بدایمە بتوانین وەکو دەرفەت ببینین و بە یەکگرتوویی ڕووبەڕووی بینەوە من گەلێک سوپاس دەکەم کاک سید برایم علیزادە سکرتێری ڕێکخراوی کوردستانی حزبی کۆمونیستی ئێران کۆمەڵە ئەرکت کێشا گەلک خۆشحاڵ بووم بە گفتوگۆ لەگەڵ ئێوە سوپاس. سپاس بۆ ئێوە ماندوو نەبن بەڕاستی دەستان خۆش بێت. لوتفت هەیە سپاس دەکەم.